ئەو گۆرانیە داواکاری کاکە مالیکی خەیلانی خۆشەویستە، مەخسوس و تایبەت بۆ کاکە تاوەی بەستە پیازەی، ئینشاللە ئازاد دەبێت، بە هیوای ئازادبوونی کاکە تاوەی خۆشەویست. ئای سازوان لە یادی تۆیەوە گەر غەمبارم پەیاستم. ئای سازوان لە یادی تۆیە ئەگەر غەمبارم پەستم، دەست هەڵناگرم لە باڵات بەو خوایەی دەیپەرستم، هەزار خۆزگەم بەو شەوەی پەیمانت لەگەڵ بەستم، سەرت لەسەر سینگم بوو دەستت خستوە ناو دەستم، تو دین و تو ئیمانت یاری نەکەی باستم، هەموو شەو لە یادی تۆ تەواو سەرخۆش و مەستم، بەدڵ و گیان مەجبوری تۆ تێبگە لە مەبەستم، مەعلیشی خەیلانی دانیش لای دەستی ڕاستم، تەعۆی بەستە پیازەی هەر ئەوە خۆشەویستم، ئیشاڵا ئازاد دەبێ من پشتی پێ دەوەستم. ئای ژیان خۆشی نەدامێ بێجگە لە غەم و کەسەر، ئای ئەم و ڕۆژێ هەرگریان ڕۆژێ نەژیان بەختەوەر، نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕوو بکەمە شێندەر، لە ماڵی خۆم دانیشتوم بە بێ ئاگا و بێ خەبەر، لەسەر هیچ و خۆڕایی لێم دەدەن تەعنە و تەشەر، ئەو خەڵکە چیان دەوێ لای منێکی قەلەندەر، بۆ وا لێم بوون بە ئاگر خزم و کەس و دەوروبەر، خەریکە ئاه و ناڵەم بگاتە ڕۆژی مەحشەر، دەزانم ئەوها بڕوا عاڵم دەکەوتە خەتەر، یان زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر، یان بە ناحەق دەکوژرێم وەکی حەزرەتی حەیدەر، وەکی محەممەد ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر، لە ئاسمانی ئازادی وەک بەعزی دەگرم لەنگەر، دەدەم لە شەقەی باڵم لە هەولێرێ دەچمە دەر، پایەدار بێ مالیک دەیڵێم کورت و موختەسەر، تەعۆی بەستە پیازەی لە تۆ نابم بێ خەبەر، لەو زیندانەی ئازاد بێ هاوارەیە پێغەمبەر. ئای هەڵۆکانی زیندانێ دانیشتون بە غەم بە باری، ئای یەڵۆکانی زیندانێ دانیشتون بە غەم باری، دڵتەنگ و پەرێشانن لە بەینی چار دیواری، چاوەڕێی ئازادینم ئازاد بن بە یەکجاری، بە نەفرەت بی زەمانە سەر ڕیسوا و شەرمەزاری، ڕوو بە ڕووی ئینسانی مەت چەند زاڵم و غەداری، شێرەکانی زیندانێ خیرەتیان لێ دەباری، لەو زیندانەی وەڕەزن ڕاتوون بە ناچاری، خەڵکی لەو زیندانەیدا دوورە لە کەس و کاری، بۆ دووری ئازیزانیان خوێن لە دڵیان دەباری، مەعلیشی خەیلانی دەمێنێ بۆ یادگاری، تەعۆی بەستە پیازەی لە جێی گشت کەس و کاری، ئیشاڵڵا ئازاد دەبی لە جێگای مام و خاری، تەعۆی بەستە پیازەی پێی دەکەم ئیفتیخاری. ئای بە نەفرەت بێ زەمانە لەگەڵ مندا ڕانەوایە. ئای دونیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتاهەتایە، مەنازە بەوەی هەتا لە ماڵ و لە سەرمایە، گەورەی هەر بۆ خوایە هەر خۆی گەورە و پاشایە، ئەو دونیایەی دەیبینی هەموو شتێکی تێدایە، لە شوێنێک هە خۆشییە بەزم و ڕەزم و هەڵڵایە، لە شوێنێ قوڕ پێوانە گریان و واوەیلایە، لە شوێنێکا بەهارە نە بارانە و نە بایە، لە شوێنێکا ساردییە و لە شوێنێکا گەرمایە، ئەو دونیایەی دەیبینی قابیلی ماشەڵڵایە، سەیری هەر کەسێک دەکەی بە جۆرێکی خوڵقایە، یەکێ نەزان و جێلە، یەکێ زلنی وریایە، یەک دڵتەنگ و غەمبارە، یەک لە بەزم و سەمایە، یەکێ دەست لە مزگەفتێ، یەک لە دیسکۆ و مەلهایە، یەکێ تێر و پۆشتەیە، یەکێ برسێ و گەدایە، یەکێ بە خۆشی دەژی، یەک سەری لێ شێوایە، یەکێ کوڕە فەقیرە، یەکێ بابی ئاغایە، یەک خزم و کەسی زۆرە، یەک بێ کەس و تەنیایە، یەکێ زۆر کوڕی چاکە، یەک خوێڕی و بەڕەڵڵایە. مالیکی خەیلانی شان من وەشان یەکدایە، من مالیکم خۆش دەوێ دۆستێکی بە وەفایە، تەعۆی بەستە پیازەی یادی لە یاداندایە، دەک کوێر بم لە زیندانا سەد بریا ئازاد بوایە.